زەمزەمەی شیعر، ساتێک لە نێو ڕۆشنایی ماڵی شیعردا، چەند هەناسەیەک لە نەسیمی بەربەیانی باخەکانی خەیاڵ، چەند دڵۆپێک لە دەریای عیشقەوە. زەمزەمەی شیعر. زەمزەمەی شیعر، ڕۆژانە کاتژمێر 7:50 خولەک، دووبارەبوونەوەی، شەوانە کاتژمێر 10:50 خولەک. زەمزەمەی شیعر. نزا بۆ نیشتیمان بە قەڵەمی نەبەز هەورامی. خودایە شینایی ئاسمانی مەحرەمی نزامان نەشێوێ. نەبینین هەورەکان ڕەش بن و ئاوس بن بە کڵپە. نەبارێ بارانی بێ وادە، بارانی تۆفان و نوقم بوون. خودایا ئەی خودای بانی سەر. خودایە ئەی خودای بانی سەر دەزانی کەشتیمان کون کونە و کەشتیەوان لە سەفەر ئەی خودا نەبینین زەرد ببێ ڕووی مانگ و لێڵ ببێ گرشەکەی ئەستێرەی دەم سەحەر نەبینین غەور بن کانیاوان بە چقڵ داپۆشرێ دەشت و دەر باڵاکا درەختی زەقوم و کێڵگەکان ببن بە چاڵەگڕ. ئەی خودا نەڕووشێ نەزەری پەپوولان، نەژاکێ نەفەسی گوڵەکان، سروودی سەبووحی مناڵان، نەبێ بە شەیپوور و مارشی جەنگ، گۆرانی بۆ عیشق و بۆ ژیان، نەبێ بە چەمەری سەر گڵکۆی شەهیدان. خودایە هەڵنەکا بای سەڕسەڕ، هەڵنەکا غوباری بیابان، غوباری ئێسک و پروسکی جەندەکی جەلادان، نەبینین دەجالان لە پەناو پەسێوان بێنە دەر. خودایە نەبینین ئەعرابی ئەفلەقی وەسیقەی نیفاقیان سەر لە نوێ نەشر کەن نەبینین بەرەو ڕووی شەپۆلی ئەم بانگ و سەڵایە ئەم جارەش تەکبیری تەدمیر و ئەنفال کەن. ئەی خودا هەر خۆت بووی کە ڕەنگت لە بەفراو بۆ ڕشتین. هەناسەت لە سەوزی هەڵکێشاین. خۆت دەنگت لە هاژە و خوڕەی چەم هەڵبەستین. مەهێڵە مەحو بن ئەم هەموو ئایەت و نیشانە. مەهێڵە ئەم جێگە دەستانەت بدەنە بەر غارەتی قار و قین. ئەی خودای بە قودرەت، ئەی خودای خاوەنی ڕەحمەت و بەرەکەت. نە دەستمان سوور ببێ بە خوێنی دەورانی فیتەن و مەرارەت، نە پێمان تۆزاوی بە تۆزی ماجەرای کەربەلای موسیبەت. ئەی خودا بە مەشیئەتی خۆت ئەم ماڵە شێواوە یەک بخەی لە جەوری دەست خۆمان ئەستۆمان ئازاد کەی خودا تۆ لە خەزنەی هێزی خۆت لە بازووی فولازی داود و سولەیمان هێزێکمان پێ بدەی ببین بە بەربەستی ذی القرنین بەرەو ڕووی شاڵاوی یاجوج و ماجوجان. زەمزەمەی شیعر.